ئەم کاتان باش بینەرانی خۆشەویست تێناڕتیت و خۆشحاڵ بوومە پرۆگرامێکی نوێی بیرتەوە لەگەڵ دوو گروپی زۆر خۆشەویست بووم میوانی ماڵەکانتان. بەخێراتنی هەردوو گروپتانەکەم گروپی ئەی چەند مامۆستایەکی بەڕێزن بەڵام خوێندکارێکی زانکۆش ئەمڕۆ بەشداری کردووە لەگەڵمان. زۆر بەخێراتی خۆتان بناسێنن. من زریا عومەر، کۆلێژی پەروەردەی بنەڕەت، بەشی پەروەردەی هونەری. زۆر بەخێراتی مامۆستا گیان. زۆر سوپاس. من هیوا عەبدوڵا، مامۆستای پسپۆڕ لە وەرزش لە قوتابخانەی دابانی بنەڕەتی. دەست خۆش بێ، بەخێربێی سەرچاو. بەسۆز جەبار، مامۆستای دابانی بنەڕەتی، پسپۆڕ لە بواری ئینگلیزی. زۆر باشە، بەخێراتن سەرچاو. گروپی بی چەند خوێندکارێکی بەڕێزن لە قوتابخانەی دابانی بنەڕەتی، زۆر بەخێراتن. خۆت بناسێنی گوڵەکەم. وینڤا ڕزگاری برایم، پۆلی شەشەمی بنەڕەتی. زۆر بەخێراتی. ساسان سەرڤەر سەلام، نوێی بنەڕەتی. بەخێر بێی سەرچاو. دالیا تاڕق عومەر، شەشەمی ئەلف. زۆر بەخێر بێی مامۆستا گیان. ئەزان لە یاسای پرۆگرامەکە ئینجا لە سەرەتای پرۆگرامەکەوە مامۆستا گیان تۆ وتی پرۆگرامەکە با گەرم و گوڕ بێت و تر بتانبینم باشە باشە. مامۆستا بەس تۆز پیان وتم تۆ قسە زۆر خۆشە لە کاتی داوامە ئێستاش دەبێ وابی باشە ئیشەڵڵا. مامۆستا گیان چیتان هەیە بۆ بەرنامەکە؟ قسەیەک خۆم بکەن لەسەر بەرنامەکە. هیوای سەرکەوتنتان بۆ خوازین. زۆر سپاس دەکەم. هەرەوەنە پێشنیارێک ڕەخنەیەک شتێک هەیە لەم پرۆگرامەیە تۆ تۆ تەلەبەی زانکۆی وەکو زانین چ شتێک وای لێکردی بەشداربی لەم پرۆگرامێ؟ حەز تەنها حەزی خۆم تەنها حەز. ئاخر حەزەکە وەکو چی و بۆچی بۆچی شتێک حەز لێتی؟ بەرنامەکە و پێ جوانە یان ئەوە پێ خۆشە بەرنامە؟ جوانی بەرنامەکە جوانی بەرنامەکە هۆکار بوو بۆ ئەوەی کە بەشداری بکەم لە بەرنامە. زۆر سپاس دەکەم بەڕێزیت مامۆستا گیان. وەڵا دەست خۆشتیتان لێکەم تەبعەن بە هەموو ستافی ئێن ئاڕ تی دوو ئەم بەرنامەش بە تایبەتی بەرنامەکە زیاتر پەیوەستە بە قوتابی و مامۆستاوە با بڵێین بەرنامەیەکی تەرفیهی زۆر باشە و بۆ بیرهێنانەوەی ئەو قوتابی و خوێندکارانەی کە یەنێ ئەم شوێنە و بەشدارە بن بە ڕاستی ئەتوانم بڵێم بوونی خۆیان ئەسەلمێنن کە لەم قۆناغ و لەم لەم مەرحەلەیە ئەمان یەن بەشدار لە بەشداریەکەن لە بەرنامەیەکی ئاوا بەس بەداخەوە ئێمە لە کاتی قوتابی خۆمانە با بڵێین لە کاتی مناڵیمانە ئەم شتە نەبووە بەو شێوەیە ئاوا بتوانین بین ڕەئ و بۆچوونی خۆمان یاخود زیرەکی خۆمان بەدەرخەین بەڕاستی بەرنامەکەش بەرنامەی بیرتەیە بە تایبەتی بۆ ئێمە هەندێ ڕەنگە هەندێ پرسیار بێت کە بزانین ئایا لە بیرمان ماوە یان نا و بۆ قوتابیەکانیش شتێکی زۆر باشە ئەوەی کە لە بیریان نییە ڕەنگە بە بیریان بێتەوە ئەوەی کە نایزانن هەوڵێن بیزانن بەڕاستی ئەوانشی کە بەتەمان بەشدار بن بۆیە دەستخۆشیتان لێکەم و هیوای سەرکەوتنتان دەست بۆ خۆش خوازم. مامۆستا گیان دەستان خۆش بێت. پرۆگرامەکەشمان لە پێناو خزمەتی خوێندکار و مامۆستا هیوای هیوادارم توانی بێتمان شتێکی وامان کردبێ کە جێی ڕەزامەندی ئێوە بووبێت مامۆستا بەسۆز گیان. هیوادارم زیاتر بەرەو پێشەوە بچێ بەردەوام بێ بەرنامەکە و یعنی زیاتر بە درێوی پێبەی ئیشەڵڵا زۆر باشە و دەستخۆشیتان لەکەم هیچ ترم نییە من. دەست خۆش بێ مامۆستا گیان. ئامادەن بۆ پرسیارەکان؟ ئیشەڵڵا. لە گروپی ئێ دەست پێ یەکەم شەش پرسیارتان هەیە لە قۆناغی یەکەم و لە قۆناغی دووەمیش شەش پرسیار باشە؟ زۆر باشە. ئەچمە لای سێ کارت، سێ کارتان هەیە ئەگەر لە ماوەی 6 چرکە کۆتا وەڵامم نێنێ ئەچمە لای گروپی بی ئەوان لە ماوەی دە چرکە کۆتا وەڵام مێنێ باشە؟ ئاگاتان لە پرسیارەکە بێ کە بۆ گروپی ئێ خوێنمە بووی کە ئەوان نەیان زانی بێمە لای ئێوە باشە؟ زۆر باشە پرسیارەکەش ئەڵێم بەڕێوبەرایەتی فڕۆکەوانی بۆشاییگەری ئاسمانی ئەمریکی ناوی چییە؟ لاهای یاخود WHO یاخود ناسا؟ ناسا. ناسا. دڵنیان؟ هاوڕاین تەواو. زانیاریتان هەیە مامۆستا گیان؟ بەس هەر حەسەب بیستومانە. کاری چییە؟ باسی سپەیسەکە فەزای خارجی نازام بە کوردی نازام گردون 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 ناسیە تقریبا زاناکان تایە کارەکان ئەو شوێنەیە ئەو ئەو دامەزراوەی پێوترێ ناسا. زۆر باشە کۆتا وەڵام وەرەگرم وەریگرم تەواو کاتان لەبەر دەسایە کاتان کاتان ماوەتر ئەگەر ئەڵێ وەریەگرم ئەگەر دڵنیانین ئەی گۆڕن ئەوە خۆتان نەزانن وەریگرە تا وەریگرم واتە سێم هەڵبژاردن ناسا کاتە وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ مامۆستا گیان لە ڕووی جوگرافیا و زیندەزانی و زانست و ئەمانە چۆنن بە گشتی؟ باشینی تر تقریبا تقریبا هەموو مامۆستاکەی تێراڵە هەر باشین دەی هەموو مەرحەلەیەک ئەوانەی تیا بووە بە بیرەوەری خۆمان ئێمەش باسیەکەین مابێتەوە مابێتەوە لە مەرحەلەکانی کە خوێنومانە لە ژیانمانە زۆر باشە بیرتانە یڵێنەوەی بیرتان نەبێت داوای لێبوردنەکەن خاتون گیان تۆ ئێستا لە زانکۆی لە گەرمی خوێندنای ئەبێ بزانی ئەو شتانە باشە بەڵام هیچ پلەکە پەیوەندی بەوە نییە دوورە لەوە دوورە لەوە. چەند ساڵەکەی تر. ئێ باش ئامادەن بۆ پرسیارەکە؟ بەڵێ. بەتەمەنترین درەخت کام درەختەیە؟ سنەوبەر، خورما یاخود توو؟ بەتەمەنترین درەخت کام وەڵامەکە بینەوە. بەتەمەنترین درەخت کام درەختەیە؟ سنەوبەر، خورما، توو؟ بەڵێ وەڵامەکەم بە. سنەوبەر. تاو نایگۆڕن؟ سنەوبەر. کاتان ماوە؟ کات ماوە بەڵێ. پرسیارەکان خوێنمەوە. بەتەمەنترین درەخت کام درەختەیە؟ سنەوبەر، خورما، توو؟ سنەوبەر کوردەواری. تاو سنەوبەر یعنی دڵنیان؟ زۆر نا. زۆر نا. یا سنەوبەر یا سنەوبەر نییە. ئێ باشە کەواتە وەڵامەکان زۆر ڕاستە. دەست خۆش. مامۆستاکانتان زۆر زیرەکن لە دەرس شاوان تەبعەن. تەواو قابیلە. ئێوە بێ زیرەکتر بن چونکە پەروەردەی دەستیانن. ئاوە تاڵەی چۆن. زۆر باش ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ لە سەرەتای پرۆگرامەکە وتان بیرکاری نەبێ باشە، لە بیرکاریا خراپن. زۆربەی پرسیارەکانیشتان بیرکاریە. شەر نییە، شەر نییە، ئەتێ پرۆگرام کەوتووە. تۆ ترساوی چونکە خۆ لە بیرکاریا بەس هەر تیایەتی. تیایەتی تەبعەن تیایەتی. من هەموو ساڵێ لە بیرکاری ئیکمال بووم. هەر بە ئیکمالیش دەرچووم. زۆر خراپ بووم. ئەیتر توش یعنی هەر سێکتان. دەی قەینا من باش بووم یارمەتیتان. باش. دەی ئیشەڵا لەم پرسیارە دەرەچن. ژمارەی 725 توانای دابەشی هەیە بەسەر چەندە؟ ژمارە 12 یاخود ژمارە 24 یاخود ژمارە 5. توانای دابەشی هەیە بەسەر کام لەم ژمارانەیە؟ چەند بێزەحمەت؟ 725 توانای دابەشی هەیە بەسەر ژمارە 12 یاخود 24 یاخود 5. ناکرێت بە مۆبایل حسابی. گروپی بی پێیان نەڵێن. دوای تەواو زەرەری خۆتانە. زۆر ئاسانە مامۆستا گیان. شانیە لەڵێم دە دەرەجەیە مێ بەشەتێ پێم بڵێتەوە. من بم پێڵم بەس نابێ. دە دەرەجە وڵای کەمیش نییە. بەسەر پێنجا. ئەی نازانین چەنەکە ئەگەر بەسەر پێنجا بیکەی؟ پرسیارەکە قورسترەکە. تازە جەدوەلی زەڕبم لەبەر کردووە. وەڵام من لەبەریشم نییە. لەبەرم نییە. بەس ئێوە سەیری ئێمە نەکەنەوە، ئێمە شتێکی ترە. ئاگاتان لە کات بێ. ئەو توێتی بۆ پێنج ئەوانی بۆ ئێوەی بەجێ. بەجێ. دوای قسەیەکەون؟ با پێنج بێ. با پێنج بێ تەواو؟ کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە. دەست خۆش. تەواو زیرەکن مامۆستا گیانەوە خۆتان سەعینان. جارێ سەرەتا. جارێ سەرەتا. بە قسەی مامۆستا بە سۆز کەن زەرەر ناکەن مامۆستا گیانەوە. سێ پرسیار فریاتان کەو ئەو. ئەوەی من ئاگام لەبێ سێ پرسیار فریایان کەوتویت. تەواو ئیتر خۆی لاگ مەکە. باشە. گروپی بی ئامادەن بۆ پرسیارەکانیەوە؟ ئێوە لە زانستا چۆنن؟ لە چ دەرزێکا زۆر زۆر باشن؟ ئینگلیزی. بۆ مای قسە بکەیت؟ ئەی تۆ؟ ئینگلیزی. تۆش ئینگلیزی؟ وەڵا بابە باشە. دەبی ئینگلیزی قسەم بۆ بکەن؟ لەگەڵ مامۆستا ئینگلیزیتانە، مامۆستا ئینگلیزیتان لێرەیە. هەلۆ. گۆ مامۆستا گیان فێری گۆرانی ئینگلیزیم نەکردوون؟ با خۆشم ئەیڵێمەوە. ئێ باشە. گۆرانیەکی ئینگلیزی بەر لەوەی بچمە لای پرسیارەکان. مادەم لە ئینگلیزیاوە نەباشن و مامۆساکەتان بەرامبەرتان دانیشتووە لەوە خۆشتر چییە بێ؟ یەڵا پیان ئەڵێم لێوە. باشە دەی. هاوکاریان کە چ گۆرانیەکە؟ وەڵای لە ئێستا هیچمان پێ نییە. باشە دوای پرسیارەکان باشە؟ ئیشەڵڵا. بیریان خەرەوە مامۆستا گیان. چونکە با زۆر نەوەستین و پرسیارەکەش ئەڵێ درێژترین ئێسک لە لەشی مرۆڤدا کام ئێسکەیە؟ ئێسکی دەست، ئێسکی ڕان، ئێسکی مەچەک. درێژترین ئێسک. وەڵامەکان ئەڵێیتەوە؟ ئێسکی دەست، ئێسکی ڕان، ئێسکی مەچەک. دەست. ئێسکی دەست؟ بەڵێ. پەیوەندی بە جەستەی خۆشمانەوە هەیە، ئەبێ وە بزانین بیرکەنەوە کاتتان ماوە. کاکە ساسان گیان تۆ ئیمساڵی خوێنی بەس باوەڕ ناکەم جارە خوێند بێتێ چونکە لە سەرەتای مەکتەبە لە ئەحیا ڕانە ڕانە. سەیری مامۆستاکانتان نەکەن باشە. وەریگرم تەواو؟ کۆتا وەڵام وەرەگرم وەڵامەکەیان زۆر ڕاستە. دەست خۆش. دەستان خۆش بێ. ئامادەن بۆ پرسیاری دووەم؟ خۆڵیشە هەڵکە بۆی زۆر باشە. پرسیارەکە ئەڵێ زەوی سوڕانەوەیەکی تەواو دەکات بە دەوری خۆیدا لە ماوەی یەک شەو و ڕۆژ یاخود یەک ڕۆژ یاخود دوانزە کاتژمێر. زەوی سوڕانەوەیەکی تەواو دەکات بە دەوری خۆیدا. یەک شەو و ڕۆژ. لە ماوەی یەک شەو و ڕۆژ چەند سەعات دەکات؟ 24 سەعات. 24 سەعات. چی ڕوایەت لەو ماوەیە؟ لەو ماوەیە چی ڕوایەت؟ شەو ڕۆژ دروست شەو ڕۆژ تاو کۆتا وەڵام وەرگرم وەڵای منیش نامۆستم وەڵامەکان زۆر ڕاستە دەست پرسیارەکەی تر ئامادەن سێم پرسیارە ئامادەن زۆر باشە پرسیارەکەڵێ لوتی فیل لە چی پێکاتوە ماسولکە یاخود ئێسک یاخود چەوری لوتی فیل لە چی پێکاتوە وەڵامەکان ڵیتەوە. ماسولکە یاخود ئێسک یاخود چەوری. چەوری. چەوری؟ بەچیا زانین بینیوتە؟ فیلمان خۆ نەبینیوە ئێمە بەداخەوە. بەڵام کاتان ماوە بیری لێ بکەنەوە. ماسولکە. تاو کۆتا وەڵام وەرگرم؟ کەواتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ گروپەکانی ئەمڕۆمان زیرەکەن مامۆستا و خوێندکارەکان دەست خۆشی لە مەکتەبەکەتانەکەم بژی سپاستانەکەم چۆن مامۆستا گیان جارێ سەرەتایە جارێ سەرەتایە مانگە شەو سەر لە ئێوارە دیارە مامۆستا گیان تۆ بڵێ وەڵای تروان بیستوە من باوکە ڕۆکەی چە دەست پێ ئەم سێ پرسیارە ناشر نییە نەوەڵا یەخوا لێستەوە خۆتانی مەگەن مامۆستا گیان بەرنامەکەش بەرنامەیەکی تەرفیهیە قۆنە قورسیتیان نییە بێگومان زۆر باش ئامادەن بۆ پرسیارەکە بەڵێ لە ڕووی کیمیا و فیزیا و ئەو شتانەوە چۆن مامۆستا گیان من ئەدەبی بووم نازانم بیرم ئەدەبی، چۆتەوە. ئەی ئێوە. من لەو ئەدەبی تر بووم ئەی تۆ لە هەر زۆر زۆر وێرانم وێرانم. گروپی ئەمڕۆمان زۆر وێرانە باشە بۆ وڵا خۆ شتی زیرەک عیلمی دیارن مەپرسن شتی عیلمی مەپرسە قینا خواکی لی بیڵێ وەڵا ئیتر مەگەر بیستبێتمان ئەوە شانس زۆر دەمێکە نەچوومەتە مختبەرەوە نازانم لە سین تۆستەوە ئیتر دوایی لە داخە هەر وازم هێنا یەکسەر چوومە ئەدەبی مامۆستا گیان ئێستا لێشەوە چوومە ئینگلیزی مختبەر ئێستا هەر نییە لە خوێندنگاکانە وەڵا ئێمە هەمانە باشە هەتا نازانم زۆر خوێندنگا کە چوون بینیومە هەر لە پۆلە یان دەرزە خوێن ناچنە مختبەر وەکو جاران نەماوە جاران زۆر باش بوو، بەس ئێستا نازانم حەسەب مەکتەبەکەیە و قوتابخانەکە چەند ئامادەن بۆ پرسیارەکە ئامادەم. مامۆستا گیان بزانین چۆن لەم سێ کارتەیە ئەو مادە سەرەکیە چییە لە قاوەدا هەیە شەکر ڕەنگ کافاین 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 تەواو یانی نایگۆڕن نا، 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 کافاین چیەکە لە جەستەی مرۆڤ کافاینەکە کافاین ئەو مادەیە ئەگەر زۆر بیخۆیتەوە ناخەویت واتە خەوە لێ ئەزڕێنێ ئەمە بە ڕێژەیەکی کەم لە چاشا هەیە مادەی کافاین لەبەرەوە بۆیە زۆر جار ڕێنمایی ئەو کەسانە ئەکرێ کە مەسەلەن خوێندکارن قاوە بخۆنەوە ئەگەر ئەو شەوی ئیمتیحانیان بی بخۆنەوە بەس وەکو تر نەیخۆنەوە چکە دوای هەر لەسەر ئەنتەرنێتە بن. وەڵای قسەکە زۆر ڕاستە مامۆستا گیان وەڵامەکەشە زۆر ڕاستە دەست خۆش بێت. دەرەجەتان لێ شکێنن ناقسم 15 دەرەجە. مامۆستا گیان بەر لەوەی بێنمە پرۆگرامەکە خۆ لەسەر شت ڕێ نەکەوتون دەرەجە و تۆزێ ئەمانە بینم خۆشە لەگەڵیانە بە حکومی بڵێن مادەکە مادەی من وەرزشە ئیتر هەچی بڵێن بە گوێ مەکەن ئەوە نییە بڵێ لە چوارچێوەی بڵێن کتێب و ئەوە ئیتر حەزیشیان لە وەرزشەکە هەیە بەڕاستی بەس ئیتر گۆڕایاڵن قوتابی گۆڕایاڵ و چاکن پێم وتن وتم زۆر ئاگاتان لێ بێ لێمان نەبەنەوە و شتی زۆریش با باسی ئینگلیزیەکەی خۆشم بکەم حەزتان لێیە ئەدە باشە ئاخر وا نەڵێی کە لەبەردەممان وەستاوە مامۆستا چونکە من حەزم لە نەخۆیان دەرسی نەزان بۆ چۆنە. نمونە مێژوو نەبوو مامۆستاکەش لەبەردەمما بێڵم حەزم لێی نییە خۆ تازە چی لێ نایکوژی تازە خۆ تازە چی لێ ئێمە بکەن تازە هاتوین و بەرامبەریان دانیشتوین تر خۆ وایە تر تازە توش بوون بەیانی جەکە بینینەوە ئەو وەختە نەترسن گروپی بی بچمە لای پرسیارەکان بچە لای پرسیارێکی زۆر باشە پرسیارەکە ئەڵێ کەتیرە لە چی دەردەهێنرێت؟ گوڵ یاخود درەخت یاخود زەوی؟ کەتیرە. درەختە. درەخت. تاو. بەڵێ. مامۆستا گیان ئێوە. زەوی. نا نا درەختە. چی؟ کەتیرە. کەتیرە لە درەختە. لە زەوی یاخود لە درەخت یاخود لە گوڵ. نا نا درەختە. ئەو دوانە زۆر دڵنیان تۆڵێ چی خاتون گیان؟ من ئەڵێم زەوی. ئەی من کۆتا وەڵام وەرەگرم بە چی ئازانی زەویە؟ ئادەی چۆن ئەیسەلمێنی؟ نازانم بەڵام بیستوتە. کەتیرە لە چی؟ تخوا گەر ئیختیارەکان بڵێیتەوە بێزەحمەت. کەتیرە لە چی دەردەهێنرێت؟ گوڵ یاخود درەخت یاخود زەوی. گوڵ نییە بەڵام ئەو دوانی تر ئێوە قەلەقتان ئاگاتان لە کردم. کات بێ. نازانم. بە درەختەوەی کە بینیومانەوە نیە بە درەخت. خوێنوتە؟ درەختی چۆنی ئاها ئەوەی کورە ئەو- درەخت ئەوە وەڵا درەخت ئاوایە. درەخت هەر ئاوایە ڕاست خۆ ئاوا نییە. ئاوا بە درێژی. ئاگاتان لە کات بێ مامۆستا کاتمان گیان. نەماوە. من ئەڵێم زەوی ئیتر ئەوانیش من کۆتا وەڵام وەرەگرم ئەوان دوان ئەڵێن دە کاتمان چرکە نەما. ئاگاتان لە کات بێ. با درەخت بێ. درەخت وەرگرم درەخت وەرگرە. دوای قسەی مامۆستا بە سۆز کەون وتم وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش هەڵبڵێ. شوێنی نەکەوت. یاین بە خانم گیان فێر بووی کە دارێکە کەتیرە لە چی یاین بە دەرەهێنرێ؟ دارێکە دوای- باشە بۆ زەوی ئەی هاوار زەوی بیستومە ئاوی لێ دەرەهێنرێ مەبەستی نەوتی لێ ئەوەیە کە دەرەهێنرێ. درەختەکەش لە زەوی دەریە ئاخر مەبەستی ئەوەیە. بیرم آه، لەوە کردەوە. مەخصوص. خاڵم لای ئەوە بوو. مەبەستی ئەوە بوو. خاڵم لای ئەوە بوو. بیرکردنەوەکەشی جوانە. خاڵم لای ئامادەن ئەوە بۆ پرسیارەکەی تر؟ بەڵێ. زۆر باشە. پرسیارەکە ئەڵێ چ گیاندارێک خرایە یەکەم ڕۆبۆتی ئاسمانیەوە؟ سەگ یاخود کەروێشک یاخود پشیلە؟ یەک دقە. من وامزانی مەیمونی آخر تیایە. منیش وامزانی مەیمونی تیایە چونکە بە مەیمون بیستومە سەگ و پشیلە و پشیلە و کەروێشک. سەگ بوو. سەگێکیان سەگ و مامۆستا پێم گیان. وایە پشیلە. سەگ ناسراوە بە چی؟ سەگ بە وەفایە؟ بە وەفای. پشیلە بە حەوگیانەوە نیە ئەڵێ حەوگیانی ئەڵێ پشیلەی حەوگیانە هەیە. ئەمن سپڵەیە پشیلە. پشیلە خۆی سپڵە نییە. شتی بیرەچێتەوە. شتی بیرەچێتەوە بیزەڵبەت. ئەوە زاکیرەی کەمترە. زاکیرەی کەمترە کە بەڵێ. دوای ماوەی ناوبینە بیرەچێتەوە کە وای. ئەوە خۆی سپڵە نییە. جا کامیانە نازانم. من ئەڵێم با سەگ بێ نازانم. ئێمەش دوای ئەوە کەوین ئەڵێین سەگ. دوام مەکەون ڕەئی خۆتان بڵێن. خدای وەڵا نازانم. وەڵا کۆتا وەڵام وەرەگرم. کاتمان ئێوە ڕاویش ماوە. خۆتان بکەن. سەگ و پشیلە و کەروێشک. سەگ و پشیلە و کەروێشک. کەروێشکیش زۆر جوانە. خۆیان سەگ، کەروێشک سەگ. تەواو. ئاگاتان لە کات بێ؟ باش. تەواو؟ سەگ. کۆتا وەڵام وەرەگرم کە باش. سەگە وەڵامەکان زۆر ڕاستە. دەست خۆش. دەستان خۆش بە مامۆستا گیان. شەش پرسیاری قۆناغی یەکەمتان تەواو بوو. ئەچمە لای سێکارتی گروپی بی. نەجاتان بوو. خۆتان حاضر کەن بۆ قۆناغی دووەم. شەش پرسیاری کرد قۆناغی دووەم بەبێ اختیار. گروپی بی ئامادەن بۆ پرسیارەکان؟ ئێوەش سێکارتی کۆتاییە ئەبێ بە شەش پرسیار. باشە. پرسیارەکە ئەڵێ موچورکە نیشانەی چییە؟ ئەی دابەزینی پلەی گەرمی لەشە یاخود بەرزبوونەوەی پلەی گەرمی لەشە یاخود گرژبوونی دەمارە. موچورکە. موچورکە نیشانەی چییە؟ دابەزینی پلەی گەرمی لەشە یاخود بەرزبوونەوەی پلەی گەرمی لەشە یاخود گرژبوونی دەمارە. هەمومانە هەم موچورکەمان پێهاتووە، هەمومان توش بووین. زۆر ئاسانە. گرژبوونی دەمارە. دابەزینی پلەی گەرمی لەشە، بەرزبوونەوەی پلەی گەرمی لەشە، گرژبوونی دەمارە. دابەزینی پلەی گەرمی. دابەزینی پلەی گەرمی لەشە بە چی ئازانی؟ لە سەرما دەبێ. لە سەرمایە توش دەبێ؟ کاتێ وەڵامەکان زۆر ڕاستە، زۆر جوان بووی، چون دەست خۆش. ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ مچورکە زۆر ناخۆشە پێتە. خۆی هیچ سەرماش نییە، بەعزێ جارە ها هەر کەسە و حەساسیەتی بە شتێکە مامۆستا گیان. ئامادەن بۆ پرسیارەکە؟ پرسیارەکە ئەڵێ گرنگترین پێکهاتەی خوێ چییە؟ پەرمەنگەناتی پۆتاسیۆم یاخود کلۆریدی سۆدیۆم یاخود گیراوی پۆتاسیۆم. کلۆریدی سۆدیۆم. فلۆرید نییەوە، کلۆریدی سۆدیۆم یاخود گیراوی پۆتاسیۆم یاخود پەرمەنگەناتی پۆتاسیۆم. کلۆریدی سۆدیۆم. کلۆریدی سۆدیۆم لە کیمیای خوێندوتانە. مامۆستا گیان شان بەشانی ئێوەیەن. مشکلە. مشکلە. جیلی ئاڵتونی نەمانە، زۆر مشکلە. جیلی فەیسبوک و ئاخر. کۆتا وەڵام وەرەگرم و مامۆستا گیان چەپڵێکی زۆر قایمیان بۆ لێن. دەستان خۆش بێ. ئامادەن بۆ پرسیاری شەشەم؟ پرسیاری شەشەم ئەڵێ مار لە ڕیچ ئەندامێکی لەشیەوە بۆن دەکات؟ لە کلکیەوە یاخود لە دانیەوە یاخود لە زمانیەوە؟ کلکی. کلکی یاخود دانی یاخود زمانی. مار لە ڕێی چ ئەندامێکیەوە زمان. بۆن ئەکات؟ لە زمانیەوە؟ بەڵێ. کۆتا وەڵام وەرگرم؟ بەڵێ. مارتان بینیوە؟ بەڵێ. لە کوێ؟ لە تەلەڤیزیۆن. لە تەلەڤیزیۆن. من ئاواڵم بەڕاستی. لە کونەماسی. لە کونەماسی بینیتە. زۆر خەتەری شازانی. کاتە وەڵامەکەیان زۆر ڕاستە. دەست خۆش، چەپڵێکی زۆر قایم. کۆتایی هاو بە 12 پرسیاری قۆناغی یەکەم، شەش پرسیاری گروپی ئەی و شەش پرسیاری گروپی بی. مامۆستا گیان تا ئێستا باشە ڕۆن هەردوو گروپ. ئێستا شان بەشانە ڕۆن. یعنی شان بەشان یەکین؟ شان بەشانی یەکەن ئێستا. باوکێکی. لە قۆناغی دووەمە ئەو یەکلاییە بێتەوە. ئەوە ئەم زۆر مشکلەیە. باشە. تەمرین بکەن بۆ قۆناغی دووەم، بزانین کامتان بە قۆترە بن. باشە؟ ئازان و خۆشەویستانی نافتی دوو لەگەڵمان بمێنەوە، پاش ناوبڕێکی کورد دەگەڕێمەوە لاتان. بەڕێزان بەردەوامی لەگەڵتان بە قۆناغی دووەم. ئامادەن بۆ قۆناغی دووەم؟ دوانزە پرسیارە بە هەمان شێوەی قۆناغی یەکەم، شەش پرسیاری گروپی A و شەش پرسیاری گروپی B. بەڵام بەر لەوەی بچمە لای پرسیارەکان گروپی B، چونکە لە گروپی ئێوە دەست پێکەم پرسیارەکان، بەر لەوەی بچمە لای پرسیارەکان شتێکی خۆشم بۆ باسکەن، یادەوەریەک یاخود بەسەرهاتی هەرچیەک. نکتەی ئەحوال. نکتەی ئەحوال دەیەڵە دەی. ئەحوال دەچێت بۆ دوکانێک ئایفۆن ئەکڕێ، دوای یەتەوە بۆ ماڵەوە سەری ئایفۆنەکە دواوەیەکە سێوەکە قەفێکی لەگیرا ئەچێتەوە بۆ لای دوکانەکە ئەڵێ نامەوێ، ئەڵێ بۆچی ناتەوێ؟ ئەڵێ نامەوێ، ئەڵێ ئەڵێ ئەخر بۆچی ناتەوێ؟ ئەڵێ ئەخر لەبەرەوەی سێوەکە قەفێکی لێگیرا. مامۆستا گیان چەپڵێکیان بۆ لێ. ئەحولیش بەزمە. فلیمە دێڵە تۆ شتێکی خۆشمان بۆ باسکەی. هیچ نییە نابێت. ئامۆژگاریەک بۆ هاوڕێکانە. هیوادارم بەردەوام لە خوێندن بۆی دوا نەکەون. بۆی دوا نەکەون. ئەی باشە تۆ زۆر قسە خۆش و زۆر پێکەی ناوین دیاری چون شتێکی خۆش نازانین ما باسکەی. وەڵا لەم دەقە هیچم پێ نییە. مادام تۆ هیچ نییە ئەچمە لای دالیا. دالیا تۆ شتێکمان بۆ باسکەی. منیش هیچم نییە ئێستا. ئێستا؟ ئەی باشە بۆچی حازر نەکردووە بۆمان شتێکی خۆش؟ وەڵا چ بەسەراتێکی ناوپۆل. ئامۆژگاریەک بۆ هاوڕێکانە. هیوادارم بەردەوام بن لە خوێندن وازیش لە مەکتەب نێنن. ئیشەڵا. زۆر باشە. گروپی بی ئامادەن بۆ پرسیارەکان؟ لە گروپی بی و دەست پێکەم سێ کارتیان هەیە بە شێوازی قۆناغی یەکەم بەڵام کاتەکەی جیاوازە. باشە؟ ئامادەن بۆ پرسیارەکە؟ بەڵێ. لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ لە ماوەی 20 چرکەیە هەڵبژاردنیشی تیا نییە. ڕەنگە گەرمەکان کامانن؟ پرسیارەکە و ڕەنگە گەرمەکان کامانن لە دەرزی هونەرا بیخوێنە ڕەش دەستە. سوور. سێ ڕەنگە. ڕەش سوور. سێ ڕەنگە، ڕەنگە گەرمەکان خوێندوشتانە لە هونەرا. شین و ئاگاتان لە کات بێ؟ سەوز سوور زەرد. سەوز و سوور و زەرد وتووە، بەڵام بەداخەوە وەڵامەکەشتان هەڵەیە. سوور زەرد پرتەقاڵی. باشە؟ سوور و زەرد و پرتەقاڵی باشە فێر بن تر. ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ لە بیرکاریا ئێوە چۆنن؟ وەڵا باشین. باشن. باش یان زۆر باش؟ زۆر باش. باشە لەم پرسیارە بزانین چۆن. ئەم پرسیارەش لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم. ڕەنگی دووجای 169 چەندە؟ ڕەنگی دووجای 169. ڕەنگی دووجای 169 چەندە؟ ئاگاتان لە کات بێ؟ ژمارەیەکم پێ بڵێن. واتە دوو ژمارەیە گەڵی کەڕەتی خۆی بکەی کاتە 169 ڕەنگی دوو. تەواو کات. کاتان تەواو بوو بەداخەوە. نازان هەر؟ مامۆستا گیانی وازانن؟ نەبەخوا سیانزەیە. سیانزە سیانزە کەڕەتی سیانزەکە یەکێتە 169. ئەڵێ شتی وام هەر نەبیستووە من. ئاخر لە بیرکاریە باشن ئێوە هەروتان. ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ زۆر باشە. پرسیارەکە ئەڵێ بەهێزترین ماسولکەی لەشی مرۆڤ کامەیە؟ بەهێزترین ماسولکەی لەش کامەیە؟ لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم. ئەو ماسولکێش بە بەردەوامی کارەکات، هیچ کات تەشەنوج ناکات، لە چوار ژوور پێگیات. دەی خێراکە کاراسانی بۆکردن. ئاگاتان لە کات بێ؟ زۆر ئاسانە. سەر نازانم کۆتا وەڵام وەرەگرم. تاو سەر ماسولکە نییە. ئەی بازانم بیڵێ. لەوە چێ دڵ بێت. لەوە ئەو بە سوعبەت وتم لەوە چێ گینا بەتاکید دڵ، چونکە ماسولکەیە بە قووترین ماسولکەی لەبەری بەردەوام هەتا ڕۆژی ئەمریت ئەو لێیات وایە ئەو ئیشەکات. بەس کە خوا نەخواسە مردی تەواو ئەویش ئەوەستێ. مامۆستا گیان دڵیش هەیە تیری لێیات. ئەوە هەر زۆر مشکلە. زۆر مشکلە. ئامادەن بۆ پرسیارەکە مامۆستا گیان؟ لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم. بەڵێ باش. هێمای زانستی توخمی ئۆکسجین چییە؟ هێمای زانستی. ئۆتو. ئۆتو. ئۆکسجین. لە ماوەی دە چرکە ئۆتری. کۆتا وەڵام. ئۆتری. ئای بۆ ئۆفۆر نەبێ. ئۆتو. هەر ئۆیە؟ کات تەواو بوو؟ بۆ پێنج سانی ماوە. ئێ باشە دەی. وتمان ئۆ. ئۆ ئۆ. تەواو؟ تەواو. کۆتا وەڵام وەرگرم؟ ئەی چۆن؟ وەڵامەکان زۆر ڕاستە. دەست خۆش. ئەو ئۆ 1 2 3 4 ئەوە هیچ چی نەبوو، بوو؟ ئەوم زانی باسی ئاو شتەکەی. ئاو ئۆکسجینەکە تێکەڵ بوو بۆ ئێشت باشە، ئۆکە دێم بەس زمان پرسیارەش نەبوو. ڕۆشتم. خۆمان حاضر کردبوو بۆ ئێشتووەکە، بەس ئیتر چروکی کرد. زۆر باشە ئامادەم بۆ پرسیارەکەی تر؟ بەڵێ. لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ بەڵێ باش. پرسیارەکە ئەڵێ ئەگەر مرۆڤ لە سەدا چەنی ئاوی لەشی نەمێنێت ئەمرێت؟ خۆی ئەگەر مرۆڤ لە سایە نەوەی جسم وابزانم لە سایە هەشتای ئاوە لە سایە چەنی نەمێنێت لە سایە شەست. کۆتا وەڵام وەرەگرم ئاگاتان لە کات بێ؟ ئاگاتان لە کات بێ؟ لە سا شەست. لە سایە چەند؟ هەر لە خۆمانەوە لە سا شەست. لە سا شەست؟ هەر لە خۆمەوە. هەر لە خۆتەوە. کەواش نییە. بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو لە سەدا بیست. لە سەدا بیستی ئاوی لەشی نەمێنێت. شەست ناقسن چل بیستەکە. ئەو کاتەوە بوو تا مامۆستا گیان. ئامادەن بە پرسیارەکەی تر؟ بەڵێ. لە 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ ڕەمەزان چەندەمین مانگی ساڵنامەی عەرەبیە؟ ڕەمەزان خوایە من نازانم. نازانی؟ مامۆستا گیان خۆ هەموومان بە ڕۆژوە بین لە خوا بەزیا بێت و ئاگاتان لە کات بێ ئەبێ بزانین. نازانم. ڕەمەزان چوارەمە؟ نازانم. ئاگاتان لە کات بێ؟ کاتتان تەواو. چوارەمە چوارەم. کاتتان تەواو بوو وەڵامەکەشتان هەڵەیە بەداخەوە مانگی نۆیە. باشە با بیزانم. مانگی نۆی ساڵنامەی عەرەبی باشە مامۆستا گیان خۆ بە ڕۆژوە بن. بڵێ تۆ ئیلاقۆ چییە؟ تۆ ئیلاقۆ چییە؟ زۆر باشە ئەچمە لای گروپی بی. گروپی بی ئامادەن ئێوە؟ بەڵێ. سێ کارتی کۆتایی ئەبێ بە شەش پرسیاری قۆناغی دووەم باشە؟ ئەم پرسیارە لە ماوەی سی چرکە کۆتا وەڵام وەرەگرم و یەکجاری ژێ خوێندنەوە زۆر تەرکیزی بکەنە سەر باشە؟ زۆر باشە. لە باخچێکی ئاژەڵاندا حەڤە ئاسک و حەوت زەرافە و یانزە شێر و شەش پڵنگ و سێ فیلی تایە باشە؟ ژمارەی دوو لەو ئاژەڵانەمان پێ بڵێ. لە باخچێکی ئاژەڵاندا حەوت حەڤە ئاسک، حەوت زەرافە، یانزە شێر و شەش پڵنگ و سێ فیلی تایە. ژمارەی دوان لەو وینانم پێ بڵێ کە خوێندمەوە. حەو ئاسک و حەڤە زەرافە. ئاگاتان لە کات بێ؟ حەڤە ئاسک و حەو زەرافە. تەواو کۆتا وەڵام وەرگرم؟ زۆر ڕاستە وەڵامەکان دەست خۆش چەپڵێکی زۆر قایم. زۆر باشە. ئاگاتان لە پرسیارەکە و باش بوو. ئامادەم بە پرسیارەکەی تر؟ لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرگرم باشە؟ دە چرکە. چی ئەو شتانە کێش دەکات کە لە ئاسن و پۆڵا دروست کراون؟ چی کێشیەکات؟ ئەو شتە چییە؟ لە ماوەی دە چرکە ئاگاو لە کات بێ؟ هێزی کێشکردنی زەوی؟ نا. چی ئەو شتە کێش دەکات کە لە ئاسن و پۆڵا دروست کراوە؟ چ شتێکە؟ تەم. زۆر ئاسانە خێرا. کیلۆ. ئاگاتان لە کات بێ؟ کات تەواو. بەداخەوە مامۆستا گیانی وازانن. مگناتیزە. زۆر ئاسان بوو. زەوی ئێمە کێشەکە. بژی بۆ مامۆستا. چاوتان لێیە؟ چاوتان لێیە چەند زیرەکین. چۆنمان زانی؟ مامۆستا گیان ئەڵێی چی لیانە بەنەوە؟ وەڵاهی حەزەکەم ئەوان بیبەنەوە. حەزەکەی مامۆستا گیان؟ بەڵێ، ئێمەش ئێمە بیبەینەوە ئەین مامۆستای، بەوان. بەڵام ئەوان نەوەی دوا ڕۆژن. مامۆستا ئەڵێ ئێمە بیبەینەوە ئەین بەوان. گاڵتە دەکەمەوە بە سوحبەت. نەکەن بە جدی. نابێ مامۆستا گیان کە قسەیەکە کرد تەواو. وەڵا تەطبیقی. نابێ پیاو لە قسەی خۆی پەشیمان بێتەوە. وا. دوای ئەمە نەوە لە مەکتەب ئاگاتان لە ئێستا حساب. بیان نەرە دوای دوای ئەمە دەگرمەوە. ئامادەم بە پرسیارەکەی تر کۆتا پرسیارە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ 20 چرکە. دڵی مرۆڤ لە چەند ژوورچکە پێکاتوە؟ ئێستا باسم کرد. چوار. نەمزانی و پرسیاری تاگینا نەمەوە. تاو قسەکەم کردووە. طبعا قسەی منیش زۆر ڕاستە وەڵامەکەیان زۆر ڕاستە دەستڕۆ. گروپی ئەی؟ بۆ ئێمە جواب بکە شانیل خان. چۆن؟ ئەڵێم بۆ ئێمە جواب بکە یەک پرسیارە باوم تۆ تۆ بۆ ئێمەشی بڵێ. وەڵا هەر زانیاریەک بوو سوتفە بیرم کەوتەوە چونکە خۆم خوێندبووم لە ئەحلای پۆلی شەشە. گروپی ئەی بەر لەوەی بچمە لای پرسیارەکان قسەیەکتان هەبێ مامکەی بەسەرهاتێک نوکتەیە شتێکی خۆش. سری منەکە خۆی بەخوا. ئەڵێم تۆ شتێ بڵێ با من هیچ نییە. با یەک بەسەرهاتی خۆشتان بۆ بگێڕمەوە باسی ساڵی با ساڵەکەتان بۆ باز نەکەم من بۆی نەڵێن مامۆستا تەمەنی زۆرە ئەوانە ساڵەکە ونەکەین بەس پۆلی یەکی سەرەتایی بووم. باشە پۆلێکی سەرەتایی بووم. مامۆستایەکمان هەبوو یادی بەخێر ماوە شکر لە دنیاە بەس ئێستا خانەنشین کراوە لە دوای ئەوەی بوو بە سەرپەرشتیاری پەروەردەی و بوو بە سەرپەرشتیاری یەکەمی ئێستا خانەنشینە مامۆستای بیرکاریمان بوو. یەکی سەرەتاییش هەتا دەست ئەو کاتە دەباشیر هەبوو وەکو ئێستا وایت بۆرد نەبوو ماجیکی پێ بێتەمانە تەختە ڕەشەکەی کردبوو بە دوو بەشەوە دوو سەبوورەکە هەر دوو دوو هەڵی ئەسانین بۆ نووسینی ژمارە. ئەو ڕۆژە کە بڵێن فێری ژمارەیە کردین ژمارە ژمارە سێمانە خوێند وتی ئێستا هیوا بنووسە ژمارە سێ وتم بەسەر چاو مامۆستا ئاسان بوو بەلامەوە چونکە فێر بووم ژمارە سێکم نووسی دوو چوکڵە ئاوام ئاەکەم کرد سێکم کرد وتی زۆر باش ئافرم دانیشە پێشەوەی دانیشم سێکی کەشم کرد وتی وەرە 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 تەبەن کە بانگی کردم مامۆساکە ئەوە نەونیەکی من و ئێستا ئابوو ئێستا من تۆزە زەعیفم باشە بەس ئەو کاتە ئەو زۆر قەڵە و ئەوە بوو وەڵا گوێچکەی گرتم لە بیرم بێ وازم گوێچکەی ڕاستم بوو ئەگەر ئەوەش لە بیرمەوە مامۆستا گیان ماشەڵڵا من زاکیرەی مناڵی زۆر زاکیرەیەکی زۆر بڵێن بەقوەتە گوێچکەی ڕاستی گرتم وتی ئەو بۆچی ئەوە نووسی و دووسێ بۆچی نووسی وتم ئاخر مامۆستا وە سێکیان عەرەبی سێکیان کوردیە لە ئەوە من گاڵتە ئەەکەم پۆلی یەک نازانن گاڵتەکردن چییە و ئەو شتانە وتی بڕۆ ئەو ئەخی جارێ بێ شتی وا نەکەی جارێکیکە وتم مامۆستا و کوردیە بە کوردی نووسیمەوەشیان بە عەرەبی نووسیمە سێکە وەڵا دانیشتم و وردە وردە قوتابیەکانی کە سەریان هات شتێکی گەرم هاتە خوارەوە لێرەوە لە بن گوێمەوە هیچ قسەم نەکرد تۆزێکی کە ئەمانت ئەمانم تەڕ بوو ئاوایەکەم کرد سێکم خوێنە ئاوام کرد طبعا نە ئازاری هەبوو نە مەسەلەن تەئسیرێکی هەبوو بڵێم هەستی پێکەم بەزی تر عادەتی مناڵی ئەبێ خۆ بسەلمێنیت و دەستم کرد بە گریان و هاوار ئازاریشم نەبوو بەس تمەز مامۆسا ئەمانە بە قوت گوێ ڕاکێشتم لێی کردبووە گوێچکەم بەڕاستی جەڕەسی لیا و تاوان مامۆسا هەر نەیزانی مۆزۆ چییە چونکە لە نزیکی جەڕەس لیانە بوو هاتینە دەرەوە بەبێ پرسی مدیر و معاون و مامۆسا ڕام کردو بەرەو ماڵەوە وەڵاهی ئەوەم زۆر باش لەبیرە دایکمم بینی لە ڕێگا دیار بوو مەکتەبەکەمان نزیک بوو لە ماڵی خۆمانەوە دایکم لەگەڵ دوسێ ژن دیار بوو ئەڕۆشتم بۆ تازیە ئەوتی بۆ شۆ ڕۆی وتم وەڵا دایکە ها گوێم خوێنی لێ هاتۆ وتی ئەو بەچی وای لێ هاتوتم وەڵا مامۆسا وای لێکردم ڕێک لە مەکتەبە نزیک بوو هاتە سەر مامۆساکە بوو بە فلیم وەڵا ئیتر مامۆسای ئەعتیزاری هێنایە بەخوا نەمزانی و ئێوتی کاکە مناڵە ناسکە چۆن وای لەکەی یعنی ئێمە لە مناڵیا ئاوا لیانمان خواردو بەس ئێستا شکر بۆ ئەمانە جگە زمانی شیرین و ئەوە بڕوا ناکەم ئەسا ئەم قوتابیانی خۆمان تا ئێستا ئەوە ئەمانە شەش ساڵە لە بڵین قوتابخانەی ئێمەن لای ئێمەن دەرزیان خوێندووە گەورە بوون بڕوا ناکەم تا ئێستا یەک مامۆستا لە گوڵێک هاڵتری پێ وتبن ڕاستە نیزامەکە و سیستەمەکە تازە هاتووە لێیان و توندوتیژی بەرامبەر قوتابی بەڵام لە کاتی خۆشی هەر کەمێک پێویستە بەڵام ئیتر ئێمە شکر ئێستا بۆ ئەمان زۆر باشین بەس بۆ ئێمە کاتی خۆی وانە بوو گوێی دەرهێنام وتە دوای مای و خۆی چاک بوو مامۆستامان عەفو کردمان قەینا بڕگەردنی ئازابێ مامۆستا گیان لە کۆنترۆڵ پێم ئەڵێن ئێستا سێکە ئینگلیزی بوو عەرەبی بوو یان کوردی بوو وەڵڵاهی یعنی سێکە کە نووسیم بەڵێ ناڵێم ئێستا ئەمەیان بیڵێم ئەمە بێ بەش بابەتی گاڵتە پێکردن ڕێگە بێ بە گاڵتە پێکردن بەس مامۆستا وەی زانی من گاڵتەی پێ ئەکەم ڕاستیەکە دوو سێم نووسی وتم ئەویکیانەوە کوردیکیان عەرەبیە خۆی عەرەبیش نییە لە ئەسڵە دوو عەرەبی هەیە ئەگەر بتێ ژمارە دوو بنووسی بە عەرەبی حتا کە تایپەکەی لە هینا دوو نانووسرێ بە دووی کوردی خۆمان هەر دووی بڵین عەرەبیە نووسرێ وەکو سی ئەنووسرێ ئیتر ئەو بەوە تێگەشت فەقیرەوەی زانی من گاڵتەی پێکەم وتم وەڵای مامۆستا گاڵتەم نەکرد و من خۆ گاڵتەش بزانم زۆر باشە مامۆستا گیان دەست خۆش بێ ئێوە یادەوەریتان هەبوومان باسکەن تۆ لە زانکۆیت و لەگەڵ هاوڕێکاندا شتێک چۆن هیچ بیر نەماوە لە پرۆگرامە یعنی واولاتوە بەڵا لە بەرنامەکە ترسی ترسی بەرنامەکە ناڵم زۆر باشە مامۆستا بەسۆزگیان تۆ شتێکمان باس نازانم یادەوەری زۆرە بەڵام لەگەڵ خوێندکارێکە نازانم من لەوەتی بیرم بێ هەر زۆر هەروەکو ئێستا نازانم نەرمونیان بووم لەگەڵ تەلەبە دیارە سەوتی شما مامۆستا گیان خۆشە لەبەرەوەش واڵم بۆی گۆرانیکی ئینگلیزی مۆ بڵێ ئەویان نا مامۆستا گیان تا گۆرانیکی ئینگلیزی مۆ نەڵێ واز بەخوا ناتوان بەخوا سەوتە زۆر خۆش دیارە لەگەڵ خوێندکارەکانە بیڵێ لە سەرەتای پرۆگرامەکە بیریان نییە وان بەنانە دوو بەنانە تو بەنانە کردم بە دووی کوردیژەوە ئەوە جارجار لە ساحەکە بە مناڵەکان ئەڵێم خۆشمەیڵێمەوە لەگەڵیان بەس شتێکی وا نازام بەس هەر هەرچیەک بێت زۆر بە کورتی ئەڵێم زۆر باشە فەرموو باش One banana, two banana, three bananas, four, five bananas, six bananas, seven bananas more. نازانم خۆی زۆرە بەڵام ئیتر بەس حەزمە کرد بەردەوام بی ئەوە لە پۆلا بمبینی هەر مەپرسە هەمووی هەڵەپەڕێ و هەمووی دەنگ بەرزەکەمانی و ئەوانی تر تر درگا داخن وەڵا مامۆستاکانی خۆشەشتی خۆزگەم مامۆستای وا بووە بێجگە لەوەی کە یەک دنیا شتم پێیە زوو زوو پێمەڵێن وەکو پەپێت یعنی بووکە بووکەڵە و بووکەڵە و شتم پێ و جانتایەکی خۆمم پێ و ئیتر هەر مەپرسە هیوای سەرکەوتنە بۆ خواست مامۆستا گیان نمونە زۆر بێت ئەمە دەمە پرسیارەکان. ئامادەین. زۆر باشە لە ماوەی 10 چرکە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ ئینشەڵا. لە ماوەی 10 چرکە چەند جۆر سێگۆشەمان هەیە بەپێی لاکانی؟ چەند جۆر سێگۆشە بەپێی لاکانی؟ سێ بە خۆیەوە بێ بە چوار. چەند جۆر سێگۆشەمان هەیە؟ هەر ژمارەی لاکانی بێ. تاڵ سێ وەرگرم؟ سێ. سێ. سێ جۆر؟ وەڵامەکەیان زۆر ڕاستە دەست بڵێ. ئەتوانیت پێمان بڵێی چۆنین جۆرەکانی؟ کە سێ گۆشەکە مەبەستم ئاوا ئەو لایەنەیان لا یەکسان. بەش کرد. لاکانی. ئیتر بەپێی هەر ئەوەی لاکانی ئێمە بەپێی لێزانم لاکانی نازانم. وتومانە لا یەکسان دوو لا یەکسان جیالا. بەخوا ئەویانم نەزانی. ئەویان نەزانی قەینا ئێمە شەر ژمارەکەمان بەلاوە گرنگ بوو. ئێوە خەدر لە خۆتانەکەن مامۆستا گیان لە بیرکاریە زۆر باشن. هەر وەڵا. بەخوا ئیتر ئەم دوو ساڵە بیرکاری هەوڵەیە. نەبەرە کرد شادیە خان. بیرکاری بیرکاریم نەبەر کردووە. تەسەورەکەی یعنی لە شەشی ئەعدادی ئەدەبی بووم تەبان بیرکاریەکە ئەمانزانی هەموو ساڵێک کە پرسیارێتەوە لە وەزاریە یەک ناقص و زاید ناگۆڕێت هەروەکو خۆی ئەهێنێتەوە. ئێمەش مێشکمان مانوو بە دەرزەکانیکەوە ڕێک لەبەرمانە کرد لەبەر گۆ بۆ بەر. ئیتر هاتەوە لەگەڵ ئەمانزانی پرسیاری چەنەمە بینوسە وەکو خۆی. ئیتر نەتیجە غەڵەتە ڕاستە ئەمان نووسی وەکو خۆی دەریش هەچوو باش. مهم تا ئێرە وێ نازە مامۆستا گیان. ئارە وەڵا. زۆر باشە. ئەم پرسیاران لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرگرن باشە؟ 20 چرکە. درێژی ڕیخۆڵەباریکی مرۆڤ چەند مەترە؟ درێژی بەس بیرم نەماوە. شەش. نزیکی بوویتەوە؟ حەوتە. تەواو؟ حەوتە. کۆتا وەڵام وەرگرم؟ حەوتە تەواوە. وەڵامەکەیان زۆر ڕاستە دەست. زۆر خێر. مامۆستا گیان شتە هاکەزایەکەشی ڕاست دەرەچێ زانی. بە هاکەزای شێڵی ڕاستە. ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ ئامادەین. لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرگرم باشە؟ بەڵێ باش. کام بەشی لەشی مرۆڤ کەمترین هەستەوەری تێدایە؟ کام بەشی لەشی مرۆڤ؟ بنی پێ. کۆتا وەڵام وەرگرم؟ بنی پێ. ئێوە چی مامۆستا گیان؟ بنی پێ ڕاستە تەواو؟ بنی پێ. کۆتا وەڵام کۆتا وەرگرم؟ وەڵام. فێڵی لێکردن. بۆچی؟ ئەی من وتم بنی پێ ئەم وەری بنووسە. کەواتە وەڵامەکەیان زۆر ڕاستە دەست خۆش بێ زۆر خاین. دەستان خۆش بێ. کۆتایی هاو بە 12 پرسیاری قۆناغی دووەم، 6 پرسیاری گروپی A و 6 پرسیاری گروپی B. چاوەڕێی کۆنترۆڵین کۆتا ئەنجامان بنێ. کەواتە ئاگاتان لە حساباتە گروپی B. ئەزان کە مامۆستاکان بردیانتەوە. بەڵام بەر لەوەی ئەنجامەکە بڵێم ئەگەر گروپی A بنە براوەی پرۆگرامەکە ئەبنە خاوەنی خەڵاتێکی تایبەتی NRT دوو، گروپی B ئەبنە خاوەنی کارتێکی چاڤیلاند باشە؟ ئەگەر بیبەنەوە. ئەگەر بیبەنەوە. ئەبن ئەچن بۆ چاڤیلاند بە بەلاش. بەلاش. حەستان لە چی یاریەکێتی؟ هەمووی خۆش. هەمووی خۆشە؟ زۆر باشە. گروپی A لە کۆی 12 پرسیار بە هەردوو قۆناغەکەوە خاوەنی 10 خاڵن. باشە؟ 10 خاڵ. دەستان خۆش. بەتەمای ئەوەش گروپی نەبووین. B خوا ناردوێتی. خوا ناردوێتی. گروپی B لە کۆی 12 پرسیار لە هەردوو قۆناغەکە خاوەنی 7 خاڵن. بە جیاوازی سێ خاڵ گروپی A سەرکەوتوو بوون. چەپڵێکمان بۆ لێ دەستان بدەی. خۆش بێ پیرۆزە. خاچێکە چەپڵێکمان بۆ لێ. تەواو مامۆستا گیان وایە. پیرۆزتان بێ زۆر بەخێراتن مامۆستا گیان. گروپی B مامۆستاکان ئەڵێ بە هێواشی چەپڵیان بۆ لێیان. بۆچی پێتان ناخۆش بوو؟ بۆ دڵنیابوون کە پێتان خۆشێک چەپڵی زۆر قایمیان بۆ لێن. فەرقتان نییە تەواو. دەستان خۆش بێت. دەستان خۆش بێ مامۆستا گیان. زۆر گەورەتان کردین. سوپاس هیچتان بۆ تۆ. نەماوە شتێکتان هەبێ پەسکەن ئەم پرۆگرامە. تەنها هیوای سەرکەوتنتان بۆ خوازم. زۆر سپاس. لە ئەوەڵی شەو وتم هیوادارم بەردەوام بن. ئینشەڵڵا. ئەمڕۆ حەزیشمە کرد بەڕاستی تەلەبەکانم بیبەنەوە، چونکە ئەوان نەوەی دوا ڕۆژن. بەڵێ. ئەوان ئەبن بە وەکو بڵێ داهێنەرێک، چونکە ئێمە نازانین مناڵ چی لە مێشکایە. بەڵێ. هەتا وەکو گەورە ئەبێ ئەو کاتە ئاواتەکانیەتە دی، بەڵام بە هیوام هەر بەردەوام بن، هەر بەردەوام بن، ئیشەڵا بیان بینمەوە لە گەورەیە. دەست خۆش بێ مامۆستا گیان. داهێنەری گەورە گەورە بن. ئیشەڵا دەست خۆش بێ مامۆستا ئیشەڵا. گیان. هیچ فەرقتان نییە، تەواوکەری یەکترینە، چ کامێکتان بردبێتانەوە تەواوکەری یەکترین و فەرقتان نییە. دەستان بێگومان. خۆش بێ مامۆستا گیان، زۆر بەخێراتن دووبارە. زۆر سپاس. نیشی چم نەماوە هەر ئەوەنە دەستخۆشی بۆ هاوکارانم تا پرۆگرامێکی تری بیرتەوە کۆمەڵێ زانیاری دیکە بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.